هاتوین بۆ پیاسە، سەعا 5ی ئێوارێ، ئەمانەوێت تۆزێ بە فێنکی لەم هاوینە پیاسەیە بکەین، بەسەر جادەکە بڕۆین، هەمووی سەیارەیە، ڕەنگە سەیارەی لێمان بات. باشە ئەچینە سەر شۆستەکە، بەسەر شۆستەکەیا پیاسەکەین، هەمووی عەرەبانەیە، هەمووی شتومەکە، هەمووی دوکانارەکان شتەکانیان ناوەتە دەرەوە، بۆی تۆ نەتوانی ئەمڕۆ پیاسەکە و بە جوانی بکەی لەم فێنکی ئێوارەیە کە هاوینە. ئەمە شوێنی دوکانەکەی تۆ کوێیە؟ سەر شۆستەکان ئێرەیە. ئێرەیە. ئەی بۆچی لێ؟ وەڵڵا ئیتر دوانیان ڕوانەوە، ئیتر وتمان بە. ئەزانم پێو ناخۆشە تەسویر کەی، منیش ئەزانم کە هەموو کەسێ پێویستی بە مەعیشەتێک هەیە، بەڵام ئایا ئەمە پێشێلکردنی ئازادی خەڵکانی تر نییە؟ با ئێستا ئەم دەقەیە موخالفم دامناوە. ئێستا کە ئەیبینن خەڵک بەس بەسەر شۆستەکەیە پیاسەکە، بەڵام سەیری کە ئەو جلانەی کە هاتوونەتە خوارەوە هەموو یا لە دەموچاومان یاخو لە شانمان یاخو خەڵک مەجبورە لەسەر جادەکەیا بڕات، لەسەر جادەکەش ساری لێیە، ئەی بە کوێ ئەڕۆی، ئەی بە کوێ پیاسە ئەکەی لەگەڵمانا بێجگە لەوەی کەم هاوار و شتە ئەکرێت. سڵاو. خەتەر نییە. ڕیکۆرد مەکوژێنرەوە. بۆچی خەتەرە؟ ئەو هاوڕێی کە ئێستا وتی خەتەرە کامێرەکە هاتە سەرم لەبەر ئەوە بوو کە ئەوێت پیشانی دوکانەکەی پیشان نین. چۆنیت؟ باشی. لەگەڵ دایکت هاتوویتە دەرەوە؟ بەڵێ. ئەگەر بتەوێ پیاسەکەی بەسەم شۆستەیا بە کوێ ئەڕۆیت؟ بە نسبەت جل و شتەکانەوە بە تەئکید بەڵێ. وایە. کێ خاوەنی دوکانەکەیە؟ ئەمە دوکانەکەی تۆ یان شەست شۆستەکە؟ وەڵایی فەرقی نییە. سەر شۆستەکە ژنی تۆیە؟ نا بەس دوکانەکە. ڕاستە ڕێگرییە بەس ئەگەر ئەوەش نەبێت هەڵیواسی جل نافرۆشێ. بۆ مەسەلەن خەڵک لە ناو دوکانە شت نافرۆشێت؟ ڕاستە لە ناو دوکانە شت ئەفرۆشێ بەس هەموو عالەمێ نایەتە دەرەوە. ئەی باشە تۆ ئەڵێی من جل نافرۆشم ئەی خەڵک بە کوێ پیاسە بکا بە خەڵک بە کوێ بڕوات؟ وەڵایی ئێرە شوێنی پیاسە نییە. ئۆرزی شوێنی باخی گشتی کراوەتەوە بۆ هەموو گەنجێ بۆ هەموو ئافرەتێ. ئەتوانن بڕۆن لەوێ پیاسەکەن نەک ئۆرزی شوێنی پیاسە بێ. خەڵک حەزەکا بەسەن پیاسەکە لە نزیک ناو بازاڕ. زۆر احتیادیە ئەتوانن پیاسەکە بۆ ناتوانن. ئەمە ڕەئی تۆیە مەسە کەڵێ ئەمە شوێنی پیاسە نییە بەڵام شوێنی هەڵواسینی جلە. نەکە شوێنی هەڵواسینی جلە شوێنی هەموو کەسابەتێکە کە وتت بازاڕی ئۆرزی بەس بۆ کەسابەتە نەک بۆ پۆزلیان و بۆ پیاسەکردن بێ. تۆ کری ئەو سەر شۆستەی؟ نا. کەواتە هی تۆ نییە. بە تاکیدی من نییە. سەر شۆستەکەی هاوڵاتیە. ئەی بۆ هینی هاوڵاتی نیە؟ مەجبورم چونکە کە ئەو دیو شتی دانا منش مەجبورم داینم ئەگەر من داینە سەر 30 وەرەق کرێ نێ مەجبورم ئەو چەنە شتە باتە دەرەوە منیش ئەونە شت بەرمە دەرەوە. ئەگەڕێم بە شوێنێکا پیاسەیەکی لێ بکەین شۆستەکانیان داگیر کردووە جادەکانیش سایەرەکان داگیریان کردووە سەیری کەن سەیری مەنزەرەی ئەم وڵاتە کەن. شتەکان داگیر کراوە شتەکان هەمووی گراوە بە ڕێگا نییە ئیلا بەسەر شەقامەکەی ئەوێ بڕۆیت ڕێگای ئەوەی لێ نییە هیوادارین ڕێگایەک بکەنەوە بۆ ئەم خەڵکە نەچێتە سەر جاداکە. سڵاوتان لێ بێت ئەو بۆ خۆتان نەشاردنەوە هەمووتان بۆ خۆتان نەشاردنەوە هەمووتان چۆنی بە قوربان بژی وەڵا من ئەم بەرنامەیە دوای هەمووتان ئەکەوم بۆی کە غەڵەتەکانی خۆمان بزانین. خوا ڕزقی با دوکانەکە قەرباڵخە. زۆر سپاس. پێمان خۆشە زۆر زۆر خوا ڕزقتان با یاخوا. زۆر سپاس. بەس پرسیارێکم هەیە سەر شۆستەکە دوکانەکەی تۆ یان دوکانەکە؟ دوکانەکەی منە. وەڵا ئێمە هەڕاجین مەجبورین شت بێنە دەرەوە. ئەزانم سەر شۆستەکە هی کێیە؟ هی حکومەتە هی ئەو هی هاوڵاتی هاچۆیە بەس ئێمە کارێکمان نەکردو یەکجار ڕێکەکە بگرین. من ئێستا مەسەلەن هەموو هەر کەسێ بێرا بێتر ئەبێ خۆی لە جلێکی یان لە بووکێکی تۆ. زۆر ڕاستە وایە ئاخر ئێمەش ناچار مەجبورین. باشە بۆ ناچارین چییە؟ کرێکەمان زۆرە. تۆ توانی ئەمەش وەکو کێشەیەک باس کەی لەم بەرنامەیە مەسەن ئایا ئەکرێ مەسەن خاوەن موڵکەکە ئەم کرێ لەسەر تۆ کەم کاتەوە بۆی کە تۆش ناچار نەبی ئەم شتانەی لێرا دانی؟ تەبعەن. زۆر ڕاستە خەڵک بۆ هەڵواسینەی دەرەوە نەبێت دوکانەکەی زۆر هین پێ نییە. مەسەن هەست ناکا کە دوکانە چی؟ یانی زۆر نابینرێ. باشە مەسەن تۆ ئێستا. قانونی ئێمە سەعات 5 بۆمان هەیە شتانە بینە دەرەوە لە بەیانیەوە بۆمان نییە. هەتا دەوامی بەلەدەی شارەوانی تەجاوزات بمێنێ ئێمە بۆمان نیە ببینە دەرەوە. لە هاوینانە لە سەعات پێنج دێتە دەرەوە پیاسە ئەکا. ئێمەش پێنج ئەیبەین. ئا ئەم جادەی وەرزیە خۆ لە من باشتر ئەزانی بەیانیان تا سەعات سێ دانیشتویت. لە سێوە تە لە سێیش ئێستا گەرمە لە پێنجەوە تا حەوت ئەو دوو سەعاتە بازاڕە. زۆر چاکە. ئێمە لەم بەرنامەیە ڕایەگەیەنین ڕەنگە ئەمانیش بە شێوەی لە شێوەکان هەقی خۆیان بێت داوا لە خاوەن موڵکەکان ئەکەین کە نرخی دوکانەکان کەمتر کەنەوە یاخو لایەنی پەیوەندیدار پەیوەندی کەن بە خاوەن موڵکەکانەوە بۆی ئەم نرخانە کەم بێتەوە و ئەمانیش دەردی خۆیان ئەڵێن مەجبور نەبن کە سەر شۆستەکان داگیر کەن بۆی کە فرۆشیان زیاتر بێت. سڵاو لێبێ بەڕێز بژیت. ئێستا وەکو بینیمان شانی ئایا لەم جلە سەری ئایا لەم بووکە بە کوێ ئەتوێ پیاسەکەی بە کوێ ئەتوێ بڕۆی؟ وەڵی ئەگەر ڕاستی بێ ینی قانون نییە قانون بێسە تۆ سەر جادەکەی گرتووە گابر لەسەر جادەکە و بڕێت هۆڕنی سیاریش نایڵێ بەڕاستی ئەمە ساریان سارەکە خۆی وەڵی سیارەکە نایڵێت و دوایەوە بەڕاستی سەر ڕێگە نییە بڕیحانە مەجبوری خۆوان بین لە خەڵیشت و بەڵێ بەڵێ. زۆر زۆر ناخۆشە بەڕاستی ئایم وازێکە بەڕاستی ڕێگە نییە من خۆم سارە پێ سارەکەم بە سەری سەر ڕاگرتو بەخۆ. تەنانەت لەوحەی ئیعلاناتەکانیش مەسەن بەوە نەوەستاونەتەوە کە با بڵێین بێجگە لەوەی کە لە سەر دوکانەکانیان یاخود لەوحەی ئیعلانیان هەڵواسیوە لەسەر دیوارەکە توانە با ئەرزەکەش داگیر کەین و داینین بۆی خەڵک بزانێت کە ئەمە دوکانی ئێمەیە ئەمە دوکانی چاویلکەسازیە بۆ ئەم خەڵکە دوور لە ڕووی ئێوە چاوی نابینێت بۆیە تۆ ئەم شتەش لەسەر ئەرزەکەت داناوە بۆی خۆی لێبات و ناچار بێ شتەکەی تۆ بخوێنێتەوە ئەچین بەدوای ئەمەشا لەگەڵمانا بن. هۆکەی ئەوەیە زۆربەی کەس دێت نیو سەعات سێ چار ئەگەڕێ ئێمە دوکانەکەمان لە ناوە نایدۆزێتەوە بە من چارەسەر دەکرێ من لای بم هەر ئەم دەقەیە بەڵام چارەسەری نییە بۆچی سەری ئەو بەرۆکە بینی و نیوەی شۆسە گیراوە ئەڵێن پەڕیتەوە ئەڵێن دیوارێک ئەگەر خشتێکی لێ لابەریت دیوارەکە وردە وردە ئەڕوخێت بەڵام ئەگەر تۆش بتەوێت دیوارێک هەڵچنی هەر لە خشتێکەوە دەست پێکە. بەڵێ منیش لەگەڵ قوتای لاوەندەزم شۆستەکە نەمێنێ. ئەمەش یەکێکە لەوانەی کە لەوحەکانی لێرایە داناوە. جان پێش وێ بڕین بۆ لای سەیدەلێکە ئەم وتێ بۆ قەتع بووە یعنی و جادێ خەتەنیای ئەوان نیوە خەڵکەشە. وڵا هەردووشینی ئێمەیە. نا نا یەوان نییە. باش یەک شتی تریش ئەڵێن ئەڵێن باشە ئەگەر من یەکەم کەس دەستم پێکراوانی تر دەست پێکەن من ئەڵێم هەر کەسە لە ئاست خۆی دەست پێکای تر یەکەم کەسە. هەمووی واڵ و هیچیشی ڕاست ناکا. لەسەر شۆستە نیە نزیک نەمردوەتە دەرەوە. لە سەعات چەنەوە تۆ ئەم شتانەو داناوە؟ سەعات پێنج بەڵێ. باشە ئەم شتە بەمە چارەسەر کرێتەوە مەسەن بۆ ماوەی دوو سەعاتێک تۆ کاسپێکەوە لێرا بکەی؟ حەزەکەم مارەڵە حەزەکەم بازاڕ بکرێت تایبەت بە کاسبکاران تایبەت ئەوانەی کە دەستگێڕن ئێستا کە نان لەسەر جادە دانێڵێ حەقەکە ئەوەیە کە تۆ شۆستەکەت گرتووە یان سەر جادەکە لە خەڵکەکە گری بۆیە نان دانێ و کاتەکەشیان دوور کردەوە ئەگە بازاڕێکی وای مەوقعی بۆ خەڵک دانێن ئەوە باشترە بۆ ئێمە. ئەم بازاڕەکەش خۆشترە بێ بۆ ئێمە شوێنەکەش بۆ ئێمە باشترە بەس ئێستا ئەمە تا سەعات پێنج داڵێت بۆ ئێستا باشە کە ڕۆژ درێژە باشە بەس کە ڕۆژ کورتە بێت مۆعیدەکە وا لێکەم بەڕاستی کاسپی دیا ناکەم. ئەمە تۆ مەسەلەن دوکانە نییە بۆیە ئەم شتانە لێرە داناوە دەستگێڕێکیت بەڵام هەیە دوکانیشی داناوە مەسەلەن پێیان ئەڵێی ئەمە دوکانەکانی تۆ یان شۆستەکە ئەڵێ وەڵا هەردووکیان. ئاخر دەوە جۆرێک لە تەماح. ئێستا من لێرە دامناوە دوکاندارەکەی بەرامبەرەکەم ئەڵێ بۆت نییە لێرە داینێ بۆ سەبەبەکە هەر تەماحەکەی هەیە ئەو دوکانەکەش ئەکات و سەرشۆستەکەش ئەکات من مەعیشەتم بەس ئەوەیە بەڕاستی لەم کاسپیە زیاتر هیچ کاسپی کەم نییە. ئێرە دوکانی منە. سەر شۆستەکە ئەگەر بێ بەوەی کە هی خەڵک بێ بۆ من ڕەواترە یەکێک لە خەڵکێ لە دوورە شارەوە بێت و ڕێگا بێت دوکانەکەم لێ بگرێ. مەبەستم ئەوەیە کۆمەڵە کەس پەیا بووە یەت هەر ئەوە نەماوە ناو دوکانەکەی تۆ بگرێت لە سەعات چوارەوە لەگەڵ چواری لێ هات ئیتر شارەوانی تیا نامێنێ یەک کۆمەڵ کارتۆن و کۆمەڵێ موادی بۆ دانێ لەسەر بەردەمی دوکانەکەی تۆیە تۆش ناچاری لەبەرەوەی ئەو وا نەکات تۆ خۆت بیبیتە دەرەوە باشترە. من مەعیشەتم بەس ئەوەیە بەڕاستی لەم کاسپیە زیاتر هیچ کاسپی کەم نیە. جا من حکومەت نیم وە توانی پرسیارە لە حکومەت کەی ئەمە یەکەم دووەمیش ئایا تۆ بەڵگەو چیە ئەوەی کە ئەڵێ ئەو هینەی هەیە من ئەو چواردەوری خۆمانە پیشان بەم هەموویان تا سەعات دوو سێ مۆزەفن دەوامەکەن و دوای نیوە ڕۆژێن ئیشەکەی منەکەن ئەوە ڕەوایە؟ سڵاو لێ بێت بەڕێز من پرسیارێکم لە جەنابت هەیە دوکانی خۆتە ئەمە؟ نەوەڵا شاگردیم. بەڵێ. باشە. ئەو پاسکیلانەتان بۆ لێرە داناوە؟ وەڵڵاهی ئەم پاسکیلە لەبەرئەوەی دامانناوە ئێوارێ و ئیتر لەبەرئەوەی بفرۆشێ و. ئێوارانیش خەڵکیش پیاساکە قیچێکە بات لەسەر جادەکە بڕوا سەیارەی لێی بێەوە ها؟ وەڵڵا نەوەڵڵا بە عەکسەوە ئێمە زۆر زۆر ڕاستەکەی ڕێمان گرتووە مەجالی خەڵکیشمان نەهێڵاوەتەوە بەس چی بکەین ئیتر کاسپێکە وای لێهاتووە. باشە ئەی خەڵک مەسەن بە کوێ پیاسەکە بۆ نموونە؟ خۆت زانی سەر جادە مەخالفە ئەو نەفەرە بڕوا ئەمجار دووەمین سارەش لێی یا هەر مەخالفەکە. خەتای ئەو نەفەرەیە کە بڕوا بەسەر جادەکە. باشە ئەگەر زەلامێک لەبەر خاتری ئێوە کە مادام پاسکلەکانتان لەوێ داناوە بڕواتە سەر جادەکە سەیارەی لێی بات تۆز ناکەی ئەمە گوناحێکە تۆ دەرهەق بە ژیانی کەسێکە کردووە؟ ئێمە ئیسە بەس لەبەر مەسڵەحەتی خۆمان ئەوە دامان ناوە یەعنی هەست دەکەم لەبەر مەسڵەحەتی خۆمان دامان ناوە ئەو نەفەرەی کە ئەڕوا بەسەر جادەکە ئێمە یەعنی گوێی ناینێ گوێین بە ئیشەکەی خۆمان. وەڵا سەیرە شاگردەکە لە خاوەنی دوکانەکە ڕاشکاوانەتر ڕاستگۆیتر قسەی بۆ کردین زۆر سپاس. شایەنیە سپاس دەکەم. سڵاوتان لێ بێت باشن بەڕێز چاشی بە قوربان بژی سەلامت بەخوا ناتین بۆ باسکل کڕین مناڵەکەشمان دەرنەچووە کارتی وەرنەگرتووە باسکلی بۆ بکڕین بەس پرسیارێکم هەیە بڵێ تۆ خاوەنی ئەم دوکانیت؟ بەڵێ. سەر شۆستەکە دوکانی تۆیە یاخود ناو دوکانەکە؟ ڕاستە خۆی دوکانەکە لە حدودی ئەوە نابێ دەرچی بەڵام لەو وڵاتەیە تۆ ئەزانی هیچ شتێ قانون نییە هەر لەو سەرەوە وەرە هەمووی هاتۆتە دەرێ بڵێن چەرداخ بۆ نمونە سەیری عیادەی دکتۆرەکان کە ئەوە چی ئۆکەی مەنزەرێ مەجبورین ئێمەش واوەکو خەڵک. مەبەستت چی عینەکانە؟ دەرێ سەیرکە تەماشاکە بۆ نمونە چی دکتۆرەکان مەسەلەن با ئەچین. بۆ نمونە سەیری ئەم قطعانەکە ئەمە هەر مەنزەرەی جادەکەی تێکداوە وایە ئەگەر ئێمەش بێینە دەرێ ئەعتیادیە. بەڵام من مەبەستم 63 بۆ نموونە ئەو بەڕێزە شتێکی زۆر جوانی وتیتی لەوانەیە مەسەلەن بە بۆنی ئێمەوە هاوڵاتی بچێتە سەر جادەکە سەیارەی لێی بات. بەڵێ نا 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 ئەو شتانە نییە شۆستە بۆ کراوە کە خەڵکی ئاسایی ئەعتیادی پیا بڕوا و موڵکی خەڵکە موڵکی کەس لەسەر دانی. نا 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 ببورە ئەوە قانونی نییە ڕاستت بوێ وایە. مافی خەڵک ناخوا هات بەرەوە دوکانی هینی لێ ئەو ئەو دەکەم بەڵێ وێنەمان جوانە زۆر زۆر ڕاستە کاکاسۆ بە ڕاشکایی ئەڵێ ئەڵێ بەڵێ ئەمە مافی کابرا دانیشە وڵا حکومەت وایە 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 بەڵام خۆی لەم کەسە گەنەڵتی کە مافی خەڵکە خۆ ڕاستە من تەیدی من تەیدی قسەکانی کاک سەرەنگ ئەکەم بە فەخرە وەریەگرم. ئێمە زۆر بە خۆشەویستی و چاک پێ کردنەوەمان لەگەڵ تۆیا کرد و زۆر سپاس بۆ ئەو ڕاشکاوی جەنابت. دەست خۆش یاخوا. کاتێکی خۆش. با بزانین ئەم مقەبایانەی کێت ئەبێ کێ بێت تۆ بڵێ ئەمە ژینی وەڵامی پاسکیلەکانە ڕەسمی پاسکیل لەسەرە وەرن لەگەڵمانە بە پاسکیلەوە نەوەستاون عەربان پاکەتەکانیشیان داناوە لەوێ. چۆنی کاکە ئەمە ڕەنگ هەرچەنە ئەشی ناسم و هاوڕێشم و خزمیشمە بەڵام من ئەبێ هاوسەنگی پارێزم سڵاو لێبێ کاک سامان. چاو کاک کاروان بەقوربان بەخێر بێیت سەرچاو. کاک سامان ئەو مقەبانەی تۆیە؟ بەڵێ هی منە. ئەوە بڵێن جەماعەتی کەپسەکە کە یەن ئەڵێ بڵاوی مەکەنەوە یا مەیبەنە ئەوبەر لێرە بۆمان سەفتەکەین ئێواران کە هاتین باریەکەین. شۆستەکە داینێن بۆی کە خەڵک مەسەلەن مەجالی نەبێ پیاسەکە و بڕات. مەجالی خەڵکیشمان هێشتۆتەوە چونکە ئەزانین کەی کاتی کەپسەکەیە دە دەقە پێشەوە بۆیان دانێن و باریەکەن. بۆچی ئەی بۆچی پاسکلەکانت داناوە؟ عەرزە ئەبێ لەوێ بێ. عادەتی خەڵک وایە. باش نا هەست ناکەم لەناو دوکانەکەیان نایە بۆ شتی لێ بکڕێ ئیلا بۆی بێتە سەر شۆسەکە بۆ قاعیدەیە بۆ بە قانون لایە. سامان گیان مەسەلەن تۆ هەست ناکەی ئامی کە تۆ دامناوە باشە ڕێگە لە پیاسەکردنی خەڵک ئەگرێ خۆ خەڵک داماوانە هەمووی کە نێرە هەمووی نەخۆش و ئەو شتانە. ئەی تەبعەن ڕێگەکە تەسکە کاتەوە بەڵام مەجالی ئەوشمان هێشتۆتەوە. ئەو مەجالێکمان هێشتۆتەوە. دوو سەعاتە دوو سەعات نەک لە بەیانی و ئێمە واکەین. ئەزانم دوو سەعاتە. دوو سەعاتەکەی. دوو سەعاتەش خەڵک یەتە دەرەوە مەسەلەن فێنکە و حەزگا پیاسە. ئێ منیش ئەو دوو سەعاتە بازاڕم هەیە. باشە سامان ئەگەر بۆ نموونە پاسکلانی کە تۆ بە ئاسمانیش هەڵواسیەوە بڵین بە سەقفەکە هەڵواسیوە ئەتۆتە خوارەوە خەڵک نایبینێ مەسەلەن ئەگەر تۆ لێرە داینەنێی؟ وەڵایی لەبەر ئەوی شوێنی دوکانەکەی من بچووکە مەجبوورم کە لەویا دایبنێم عەرزی کەم. بەڵێ یانی مەعقولە مەعقولە دوکاندار هەموو دوکانەکەی هێناوەتە سەر شۆستەکە مەعقولە هیچ ڕێگە نەماوە هیچ من پێت پیشانە دێم ئەتوانم ئێستا بە سارەکەی خۆم ئەتامم بۆ شوێنە هیچ ئەوەنگە مەترێکی نێژێتەوە شۆستەکە کە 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 هاوڵاتی بەسەریا بڕوا. بەڕێزان ئەمەی کە ئەیبینن مەدینە ئاب نییە کە ئەم مناڵە لەسەر یاری ئەکات ئەمە مقەبای ئەو پاسکیلانەیە کە لەسەر شۆستەکە دایناوە چۆنی؟ باشە. ئەو یاری لە چێ چێ پاکەت. وەڵایی ئەوەی ئەو لایەن ئەوە سەر جادەکە ئاوا داینەنین سیارەیەتە ئەویا بە دوو سێ سەعات سیارەکە ڕاو بەجێڵێ و ئیتر نایەتەوە. سیارە شیریە گەر مصورەکەمان تەسویری کات. ئەوان ئەوە شتێکە بۆ جوانی دامانا ئەو سێتایە تۆزێ کەمە ئا. ژن ئەوان ئێجگار ڕێی وای نەگرتووە کە بڵێی. ئەی مقەباکان کە ئێستا مناڵەکە یاری لەسەر ئەکرد. ئەوە مقەباکە ئەوەش هەر ئیلاقەی بە شۆستەکەوە نیە. بۆ ناشرینی دانێکیان بۆ جوانی دانێکیان بۆ ناشرینی. نا نا ئەوەیان بۆ ئەوە نیە ئەوەی تا لەس ئەو لا شۆستەکەوەیە ها قەراخیش شۆستەکەیە. یانی ئەوەی لاقەی لەسەر شۆستەکەوە نیە. باشە ئەگەر بۆ نموونە من بمەوێ بپەڕێمەوە یان با بڵێن کەسێک نابینا بێت باشە یان کەسێک کە خاوەن پێداویستی بێت خۆی با لەم شتانەی تۆ ناخۆش نیە مەسەلەن هەست ناکەی کە ئەمە تۆ زەرەری یاوە لە هاوڵاتیەک؟ وەڵایی وایە بەڵام ئەم شارەی ئێمە تۆ ڕاستەکەی بێ ئێمە هەمومان خۆمان چاکەین بەڵام ئەم شارەی ئێمە زۆر لەوە خراپتریشی تیا یعنی چیت خراپەکانی چیە؟ وەڵایی جا چی نییە. جاران کە باپیرمان لە حەوشەکە دانیشت قەرەوێڵێکی دانا حەوشەکەمان فێنکە کردەوە. ئێستا قەرەوێڵەکە هاتووتە سەر شۆستەکە. باپیریشمانی لێ نییە. ئێستا کوڕێکی گەنجی لێ هێشتە فرۆشێت. سڵاوو لێ بێت. سلام قوربان باشی. لە سەعات چەنەوە؟ لە سەعات چوار و نیو چارەک بۆ پێنجەوە. وەڵایی بە کار و کاسپیەک و تاعینات و با تاعینات بکرێتەوە گەنجانە هەمووی تاعین بن نایەنە سەر ئەم جادە. بە تاکید ئەگەر بازاڕێک هەبێت شوێنێکی باش هەبێت بە تاکید ئەڕۆین بە تاکید ئەڕۆین بەڵێ. ڕاستە هەژاری لەم وڵاتە دەردێکی کوشندەیە یاخود هەژاری زۆر جار ناچارت ئەکات هەموو کارێ بکەیت کارێکی پیرۆز مەبەستم بەڵام زۆر جار ئەبێتە هۆی ئەوەی کە ئازادی کەسانی تر تۆ پێشێل بکەیت ئەم شتانەی کە ئێستای بینین بۆچی لێرە دانراوە ئایا ئەمە دوکانەکانیانە یاخود دوکانەکانیان ئێرەیە؟ ئەمەی کە ئێستا بینین سەرچۆپی ناکێشین لەگەڵ کەسێکا و هەڵپەڕین. ئەمە کەرنەڤاڵی مقەباکانە، پاشەڕۆی ئەو دوکانارەکانە کە ئێواران لەبەردەم دوکانەکانیان فڕێ ئەیەن. لەگەڵمانا بن. سەیر مقەبایانە کە چۆن فڕێ ئەیەن. ئیتر ئەو کەناسە داماوە یاخود ئەو کەسەی کە ئەم جادانە پاکەکاتەوە، شەقامەکان پاککاتەوە، ئەبێ تا سەعات دوانزەی شەو خەریکی مقەبا پاککردنەوە بێ و مقەبا هەڵگرتنەوە بێت. ئێستا لە جادەی مەولەوین. یەکەمین مقەبا با بڵێین یەکەمین مقەبا فڕێیراوە لەسەر جادەکە. لە ئێستاوە فستیڤاڵی یاخو کەرنەڤاڵی مقەباکان دەست پێکات. لەگەڵمانا بن. ئەو قەبانە هی تۆیە کە فڕێداوە نایلۆن؟ ناوەڵا ئەوە پەیوەندی بەو گەزەوەیەوە. ئەگەر تۆ وەرە سەیری کە بزانە یەک تەنەکە خۆڵی لێیە. یانی ئیلا ئەبێ هەر فڕێی بەین. ئەی چی لێکەم لە دوکانەکە کە زۆر بوو زۆر بوو بفڕێیە. ئەی ناتوانی مەسەن تۆ بە گروسێکەوە بیبەستیتەوە هەمووی بەیەکەوە کۆکەیتەوە. ئاخر دەوە من کردم چواری کە نایکا ئەوە دەستگێڕ تۆ بیکە یەکەم جار بۆچی هەموومان ئەڵێ یەکێک ئەڵێ ئەوە من کردم ئەی ئەوی تر نایکا ئەگەر هەر کەسەو لە خۆیەوە دەست پێ بکا. ئێستا فەرموو وەرە من دوکانم هەیە وەرە تەسویری ناو دوکانەکەم کە بزانە چیم خوشت و خواک داناوە تا ئێوارە. ئێوارە ئینجا بە دەستی کەناسەکان یەخەم فڕێی بن. تۆ بەس بە شێوەیەک فڕێی کە مەسەلەن. نا ئەیکەم عەلاگەی ڕەشی گەورەم لایە مقەبام لایە یەخەمە ناو عەلاگەکانەوە بە یەک جار بۆی بڵا نەبێ. بکەی شتێکی باش مەسەلەن تۆ. باشە من ئەیکەم بەس کاکە فەرموو خەڵکی کە نایکا تەنەکە خۆڵ دانانێ حکومەت. باشە من یەکەم کەس فەرموو دوکانەکە من تا ئێستا خۆڵم فڕێ نەیاوە ئەمە یەک ئەو ژێر توا نابینی. وەڵا وا بی ئەمە دەست خۆش. قەناعەتم پێ بکە ڕۆژ تا ئێوارەم جای وا شەش کەڕەت من ژێر ئەو توانە پاکەکەمەوە کورە تۆ درمەی تێ ئەکەن. ئەمە ئەمەی کە ئێستا ئەیبینین ئەم دەبە و نایلۆن و کاغەز و شیرمۆز شیرمۆز گیراوە بە داریت و. ئێستا ئەگەر تەنەکە خۆڵێک ئەلە تەنیشت ئەوەوە دانێ کابرا ئەیخاتە ناو تەنەکە خۆڵۆک نایخاتە ئێوە دە فەرموو تەنەکە خۆڵ نییە مەسەلەکە من دوکانم هەیە ڕاگرم بەس خەڵکی تر کاکە نایکا دەبەکەی بەدەستەوە لەسەرەوە تا ئێوار. ئەو ژێردارە ئیزعاج بووینەوە هەموو بەیانیان پاکیەکەینەوە نە خاریشینگی فریاگەیە نە ئێمەش. باش سەیری کە مەسەلەن ئەمە ئەتوانرێ شتێکی بۆ دانرێ بۆ نە خەڵک شت باشە بدانرێ ئێمە پێشتر ژێر ئەم دارەمان هەڵکۆڵی و پڕمان کردووە لە خۆڵ لەبەرئەوەی تۆزێ گەشە جوانتر بکا بەڵام خەڵک ئاستی سەقافی ئەوەنە نزمە دار بەرد جگەرە دەبا ئێمە جارێ گوایە سەتڵی کراسەکان لێرە شیرمۆزیان بۆ دارتوو دانا وازان دارتوو حەزی لە شیرمۆزە فەقیرە وەڵا نازانین بڵێن چی شیرمۆزی نایە پاک و خاوێن نییە جاتووی کە ئاوی بین مقەبای تێفڕێنە بەیانی ئاوین بەڵام خەڵک ئاستی سەقافی نزمە دوای ئاوەکەی ئێمە دەبا هەموو شتێکی بۆ تیا دانرێ. ئەوە بێجگە لە مقەبانەی کە خۆشتان فڕێتان ناوە. نا مقەباکان ئێمە فڕێی ناین جاری وایە خەڵک ئە لەویا ئەیکاتەوە ڕجای لێگەین فڕێی نایە هەر فڕێیە. ناخێر ئێمە فڕێی ناین. بەستی تۆ بە شتێکەوە؟ ناگەی بەستینەوە ئەوەش تەسویرەکە ئەوە شاهیدە بۆی کە ئێمە شتەکان. ئەمە خیتە سەر جادەکە باشە تۆزێکتری ئەی باشە نایخینە سەر جادە بەڵام بەدی نییە بۆ بە خۆڵا عەمەلە. جاران لە با بڵین لە زمانی ڕژێمی دیکتاتۆری سەدام حسێنە دیمەنەکانی شەڕیان پیشانەیان نایانە ناو سۆرمین مەعرەکە یعنی وێنەیەک لە ناو جەنگەوە بەڵام ئێستا وێنەیەک لە سەر شەقامەکانی سلیمانیەوە لەسەر شەقامەکانی کوردستانەوە ئەمانی کە بینی ئەم نەعل و پێڵاوشتانی کە فڕێیراوە هەستەکەی لە پاش جەنگێکی زۆر قورسەوە خەڵک ئەم پێڵاو و نەعلانەی لێ بەجێ ماوە، بەڵام خۆ جەنگیش نییە ئێستا. ئەمە بە ئێمەش و بە شارەوانیش و بەو خەڵکەش مافی پیادەکانیان خواردووە. من پێم خۆشە لە بەیانییەکەوە یەک کەس نە من و نە هیچ خەڵکێکی تر نەیەت بەرەو جادەیە بگرێ. ئەمە عەرەبانی مناڵە کە لێرا دانراوە با بڵین خاوەنەکەی ئەو بەڕێزە بوو کە ئێستا قسەمان لەگەڵا کرد وتی کێشەکان ئەبێ لە سەرەتاوە چارەسەر کرێت نەک لە کۆتاییە ئێمە لە کۆتاییە ئەڵین هیوادارین ئەمە سەرەتایەک بێ بۆ چاکردنی شتەکان اینجا بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.